ئاماژەکانی پشقسەکانی بارزانی چی بوون؟ ئەگەرەکانی دواخستنی کابینەی نوێ بۆ دوای هەڵبژاردن زیاتر دەبن. مەسعود بارزانی بە پەیامێک لە کۆنگرەی لاوانی قوسابیانی پارتی چەند پرسێکی سیاسی وروژان کە دەکرێت وەک هەڵوێست و بڕیاری یەکلاکەرەوە سیر بکرێت. چونکە هەمیشە قسەی کۆتایی لە ناو پارتی بارزانی دەیکات. بارزانی ڕایگەیان کە حکوومەت لەسەر بنەمای 50 پێک نایەت و بەپێی کورسیەکانی پەرلەمانە ئەم قسەیە بۆ خۆی ئاماژە و مانای سیاسی زۆری هەیە. لە سەروبەندی ڕاگررتنی گفتوگۆکانی پێکەنانی حکوومەت قسەکەی بارزانی ئەو لێکدانەوەی بۆ دەکرێت کە ڕەنگە پێکەنانی کابینەی نوێ حکوومەت زیاتر دوا بکەوێت. قسەکەش پەیامێک بوو بۆ یەکێتی کە لە دوایین کۆبوونەوەیاندا داوای پۆستی سەرۆکی هەرێمیان کردووە بەرامبەر بە پۆستی سەرۆکی حکوومەت بۆ پارتی. بارزانیش بەم پەیامەی کارتی سووری بەڕووی داواکەی یەکێتیدا بەرز کردەوە. هەرچەندە بەپێی قسەی سەرچاوەیە کە بۆ تیوار دواوە گەری هەیە هەفتەی داهاتوو کۆبوونەوەیەک لە نێوان پارتی و یەکێتی بۆ دابەشکردنی وەزارەتەکان بکرێت، بەڵام زۆربەی ئاماژەکان بۆ جۆران کە پێکهێنانی کابینەی نوێ بۆ دوای هەڵبژاردن و کۆتایی ساڵ دوا بخرێت. سەرۆکی یەکێتی لە ئەمریکایەوە گەری هەیە تا دوای جەژن نەگەڕێتەوە. بڕیارە مەسرور بارزانیش سەردانی ئەمریکا بکات. دانوستانەکانی پێکهێنانی حکوومەتیش ڕاگیراون. لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنیش کەشوهەوای سیاسی و شەڕی میدیایی پارتی و یەکێتی دۆخەکە زیاتر گرژ دەکات. ئەمەش ئاستەنگێکی نوێ بۆ پێکهێنانی کابینەی نوێ دروست دەکات و زیاتر دوای دەخات.